بێینە سەر باوەڕی لێشاتلی، بنەمای لێشاتلی، Le Chatelier Principle، سەرێت زۆر زۆر مهمە، یەکجار ئەو بابەتە گرنگە، پێشتر لە وزاری لە بەندی 7 لە پۆلی 12 دەشێت ئەو هۆکارانەی کاری دەکردە سەر سیستەمی هاوسەنگی و بنەمای لێشاتلی، بەس لە بابەتەکە 6 نمرە بات باوە، دوایە دەشێت 4 نمرە بێتەوە. وەی لێدەهات دوو هۆکاریان تێکەڵ دەکرد، ئەوەی سەبارەت بەو بابەتەیە هەموو ساڵێ نمرەی خۆی لێ دێتەوە، لەوێندەر بە تەفاسیلتر لەسەر هاوکێشە کیمیایەکان ئیش لەسەر دەکەین. بەپێی بنەمای لێشاتلی، بەپێی باوەڕی لێشاتلی، ئەگەر سیستەمێکی هاوسەنگ بشێوێت، ئەگەر تووشی هەر گرژییەک بوو، تووشی هەر کێشەیەکی بوو لە ئەنجامی هەر هۆکارێکدا، ئەوە سەر لە نوێ هاوسەنگییەکی نوێ پێک دێتەوە. هاوسەنگیەکی نوێ پێک دێتەوە کە وا بکاتن ئەو هاوسەنگیە نوێیەوە چ پێک هاتەوە ئەو شێوانە نەهێلی تا خوارترین سنور. یانی ئەگەر سیستەمێکی هاوسەنگ توشی موشکیلەک بوو، توشی هەر گرژیەک بوو، توشی هەر پشێویەک بوو، ئەوە هاوسەنگیەکە یانیش هاوکێشەکە یانیش کردەکە خۆی بەرەو لایەک لادەداتن سەر لە نوێ هاوسەنگ ببتەوە. بەڵام بە جۆرێک هاوسەنگ ببتەوە پشێوییەکە نەمینێتن، هاوسەنگیەکە بەردەوام بیتن. کەواتە هەر سیستەمێکی هاوسەنگ تووشی گرژیەک بوو، تووشی هەر ئاڵۆزیەک بوو، ئەوا هاوسەنگیەکە سەر لە نوێ پێک دێتەوە کە ببێتە هۆی نەمانی ئەو گرژیە بەرەو لایەک لاددا کە گرژیەکە نەمینێتن. چ هۆکارێکن کار دەکاتە سەر باری هاوسەنگی؟ گۆڕانەکانی گەرمی لە سیستەمە هاوسەنگەکان، گۆڕانی خەستییەکانیان یانیش گۆڕانی پەستان کاتێک مادەی گازی دەبیتن لە سیستەمە هاوسەنگەکەدا. باش ئاگادار بە لێشاتلی نەیگۆتیە گەرمی و خەستی و پەستان هۆکارن لە بۆ پشێوی، لە بۆ ئەوەی هاوسەنگی تێک بدەن، نا. بۆ نمونە ئەگەر برێ بنەمای لێشاتلی دەڵێت گەرمی هۆکارە لەسەر بۆ پشێوی باری هاوسەنگی، یان گەرمی هۆکارە لە بۆ ئەوەی هاوسەنگی تێک بداتن، نا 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 نە پەستان نە ئەو قسەی نەکردیە، ئەوان هۆکارن کە سیستەمی هاوسەنگی تێک دەن، بەڵام لێشاتی دەرێ ئەوجە ئەگەر هۆکارێک هەبی سیستەمی هاوسەنگی تێک بداتن، هاوسەنگیەکە بەو لایەدا داتن کە ببێتە هۆی نەمانی ئەو گرژیە یان نەمانی ئەو ئاڵۆزیە. باشە با بێین ئایا بە پێی بنەمای لێشاتلی کاتێک کە پلەی گەرمی یانیش گەرمی مادەیەک گەرمی هاوسەنگیەک دەگۆڕێتن ئەوە هاوسەنگیەکە بەرەو چیان لای ڕوو دەدات؟ تەبعەن لە بۆ ئەوەی لە بۆت ئاسان بتەوە بە زیادکردنی پلەی گەرمی لە بۆ هەر سیستەمێکی هاوسەنگ هاوسەنگەکە بە لای کردەی گەرمی مژدا دەڕوات. یانی گەر فکر کەیەوە دوو کردە دێ یەکیان گەرمی مژە یەکیان گەرمی دەرە بە بەرزکردنەوەی پلەی گەرمی یە گەرمی مژ ئەو کردانە ڕوودەدات کە حەزیان بە گەرمی هەیە بەڵام بە نزم بوونەوەی پلەی گەرمی ئەو کردانە ڕوودەدات کە حەزیان بە پلەی گەرمی نیە حەزیان لێیە چیان لێ بێ وزەیان کەم ببتەوە کەواتە زیادکردنی پلەی گەرمی چ باو دەکاتن؟ زیادکردنی پلەی گەرمی کردەی گەرمی مژ باو دەکا وە نزم بوونەوەی پلەی گەرمی چ باو دەکاتن؟ کردەی گەرمی دەر باو دەکا. بۆ نموونە لەم سیستەمە هاوسەنگەدا تێیدا تازە چمان گۆت لەو سیستەمە هاوسەنگەی ئەوە هەڵمین ئەوەش دەبتە چ چڕبوونەوە هەڵمین کردەیەکی چیە وەرگرتنی وزەی لەگەڵدایە کەواتە کردەکە دەبتە چ دەبیتە گەرمی مژ بەڵام چڕبوونەوە دەرپەڕینی وزەی لەگەڵدایە کردەکە دەبیتە چ دەبیتە گەرمی دەر. کەواتە ئەو کردەیە کردەیەکی گەرمی مژە، دەبی بە خۆشت بزانی پێچەوانەی ئەو کردەیە چی لێ دێتن، کردەکە گەرمی دەرە. یان ئەمن دەبی ئەو هاوکێشەی ئەتوو بناسیەوە، H2O ببتە H2O ی شل ببتە گاز، ئەوە چیەوە؟ هەڵمینە، هەڵماندنە یان هەڵمینە، ئەوە چی لەگەڵدایە؟ وەرگرتنی وزەی لەگەڵدایە. بەڵام لە هەمانکاتدا چڕبوونەوەکەی چی لەگەڵدایە؟ دەرپەڕینی وزەی لەگەڵدایە. بۆ نموونە پرسیارەکت لۆ بێتەوە لەسەر وەی. بۆ ئەم هاوکێشە بۆ ئەم کارلێکە فیزیاییە زیادکردنی پلەی گەرمی ئاراستەی بۆشایی باو دەبێت. زیادکردنی پلەی گەرمی چ ئاراستەیەک باو دەکات؟ ئەمە گۆتمان بە زیادکردنی پلەی گەرمی چ کردەیەک باو دەکات؟ گەرمی مژ. ئەو کردەیە ئایا ئاراستەی ڕاستەوانەی گەرمی مژ یان ئاراستەی پێچەوانە؟ کردەکە بە خۆی گەرمی مژە، کە دەڵێم کردەکە گەرمی مژە یان کە دەڵێم کردەکە گەرمی دەرە، ئەمە جاری یەکەم بەس لەگەڵ ڕاستەوانەمانە، لە بیر نەکەی. هەر کردەکە گەر ناومان نێی نا برێن ڕاستەوانە و یان پێچەوانە، بڵێن دەرێ کردەیەکی گەرمی مژ، ئەو هەل ئەتوو لەگەڵ ڕاستەوانەت. دەرێ کردەیەکی گەرمی دەر، ئەتوو لەگەر ڕاستەوانەت. ئەو کردەیە بە خۆی گەرمی مژە، ئەگەر نا بەو نەوعەی لێکدەوە، ئەو کردەیە مادەم وزە لەو بەرەی نووسرایە، کردەکە گەرمی مژە، پێچەوانەکەش تەپتە گەرمی دە. یانیش دەتانی بەو نەوعەی ئەگە کردەیەک گەرمی مژ بوو، زیادکردنی پلەی گەرمی ڕاستەوانە، نزمبوونەوەی پلەی گەرمی پێچەوانە. ئێستا ئەوە لە بۆ ئەوەی بە ئاسانترین شێوە بی لێی تێبگەی، زیادکردنی پلەی گەرمی کردەی گەرمی مژ باو دەکات و زانیشت ئەوە کردەی هەڵمینە، کردەکە گەرمی مژە، کەواتە چ ئاراستەیەک باو دەکات؟ ئاراستەی ڕاستەوانە باو دەکات. ئاراستەی پێشینە باو دەکات. هێشتا زیاتر لە بۆم بزانە ئایا خەستی هەڵمی ئاو زۆرتر دەبێتن یا خەستی ئاوی شل؟ مادەم ئاراستەی ڕاستەوانە باو دەبێت ئاراستەکە لۆ چێ باو بێتن؟ خەستی ئەو زیاد دەکاتن. بەمەش خەستی یانیش خەستی H2O زۆرتر H2O ی گاز زۆرتر دەبێت. یانی ئێستا ئەگەر ئەمە لە 25 پلەی سیلیزی بووین بکەینە 50 پلەی سیلیزی پشێویەک تووشی هاوسەنگیەکە دێتن، هاوسەنگیەکە بەرەو چێ دەڕواتن؟ زیاتر دەبیتەوە گاز، بەمان شێوە کە لە پەنجای جێگیر بوو ئەوجا خەستبوونەوە و یانیش چڕ خەستبوونەوە و چڕبوونەوە قسەیە، خەستبوونەوە و هەڵمین چیان لێ دێتن؟ یەکسان دەبن، بەڵام بە بڕێکی زۆرتری لە پلەی گەرمی 25 پلەی سیلیزی. باشە؟ یانی ئەو هاوسەنگیە نوێیە پێک دێتن، خەستبوونەوەکە بە خێراییەکی زۆرتر و بە بڕێکی زۆرترە وەک لە 25 ە، چونکە پلەی گەرمی زۆر بووە، گەردەکانی ئاو لە تەنۆکەی شلەوە لە بۆ هەڵم زیاد دەکەن، بەمەش خەستبوونەوەکەش چی لێ دێ؟ زیاتر دەبێ. بەڵام نزمبوونەوەی پلەی گەرمی، پرسیار، نزم بوونەوەی پلەی گەرمی ئاراستەی چ باو دەکاتن؟ ئاراستەی بۆشایی باو دەبێت. بە نزمبوونەوەی پلەی گەرمی چ ئاراستەک باو دەبێتن؟ ئاراستەی پێچەوانە باو دەبێت. لۆ؟ لەبەر چ ئاراستەی پێچەوانە باو دەبێتن؟ چونکە ئەگەر هاتوو پلەی گەرمی نزم کەینەوە ئەو کردارە ڕوودەداتن کە حەزیان لێیە وزە دەرپەڕێنن. لێرانە کامە وزە دەرپەڕینی لەگەڵدایە ئاراستەی ڕاستەوانە یان پێچەوانە؟ ئاراستەی پێچەوانە کردەی خەستبوونەوەکە ڕوودا. لێرانە دەتوانین چ برێین؟ ئاراست یانی چیان کردە زیاتر ڕوودەداتن؟ کردەی هەڵماندن زیاتر ڕوودەدات. لێرانە بڵێین چ چیان کردە زیاتر ڕوودەداتن؟ کردەی خەستبوونەوە زیاتر ڕوودەدات. بەمەش هەتا دەگاتەوە باری هاوسەنگی. ئێستا دیسان ئایا خەستی H2O ی گاز زیاتر دەبێت یان H2O ی شل؟ خەستی H2O ی شل زیاد دەکات. واتە لە 25 پلەی سیلیزی بینمەوە 5 پلەی سیلیزی ئەو جارە. ئەوە کردەکە چی لێ دێتن؟ تووشی پشێویەک دەبیتن. پلەی گەرمی کەمی کرد، وزەکە کەمی کرد، بەمەش گەردەکانی گاز زیاتر دێن دەبنەوە چ؟ دەبنەوە شل، و چ دەکا؟ دەگاتەوە باری هاوسەنگی، بڕی ئەو گازەی هەیە کەمترە وەک لە باری هاوسەنگی 25 پلەی سیلیزیەکە. باش با بێینە سەر ئەو جارە هاوسەنگی و خەستی. وا دانێ لە هاوسەنگی و خەستی ئەوە دوو تانکیت هەیە بە بۆڕیەک لە خوارەوە پێکەوە بەستراون بە هاوسەنگی ئاویان تێدایە. ئەرێ ئەگەر ئاوی لەو لایە بکەین ئاوەکە دەستە چێندەریش دەکەوت دەستە لای ئەو بەرەش بەرەو لای ڕاست دەڕوا. ئەدی ئەگەر ئاوی لێرە دەربێنین ئەو سامانەی کە لۆ لە خوارێ ڕادەکەم ئەواتە دەرهینان دیسان ئاو لەو بەرەی دەردێ. ئەگەر ئاوەی لەو لایە بکەین لەو تانکیەی بکەین ئەوە بەرەو لای چەپ دەڕواتن ئاوەکە واتە دەستە تانکیەکەی تریش خۆ ئەگەر ئاوەکەی لە تانکی چەپ دەربینین ئەوە دیسان هەر بەرەو لای خۆی دێتەوە. چی تێدایە ئەو لایەم لۆ بە کار کردوو دانێی ئەوە کار کردوو ئەوە بەرهەم واتە چ بڵێی زیادکردنی کارکردووەکان یان کەمکردنی بەرهەمهاتووەکان چ ئاراستەکت لۆ باو دەکاتن ڕاستەوانەت لۆ باو دەکا و زیادکردنی بەرهەم یان کەمکردنی کارکردوو چ ئاراستەکت لۆ باو دەکاتن پێچەوانەت لە بۆ باو دەکاتن. بێینە سەر نموونەی H2O ی شل وتمان کۆ گەرمە وزە ئەگەر لە باری هاوسەنگیدا بێ لەگەڵ H2O ی گازەکە هەر دیسان هەڵمین و چڕبوونەوەکەیە. بۆ نموونە پرسیار بە شل تێکردن یانی ئاوی شلمان زیاتر تێکرد ئاراستەکە بەرەو چێن دەردەبی؟ ئاراستەی بۆشایی باو دەبێت. ئاراستەی ڕاستەوانە باو دەبێت. چونکە H2O شلمان تێکرد. ئەها بە زیادکردنی کارکردووەکان، برێنەوە گەر کارکردوو بیتن، ئاراستەی چ باو دەکاتن؟ ڕاستەوانە باو دەکات. ئەدی بە گاز تێکردن، هەڵم تێکردن، ئاراستەی پێچەوانە. ئەدی بە گاز دەرهینان، ئاراستەی ڕاستەوانە ها، لای بەرهەمات و دەربینین ڕاستەوانە. ئەدی بە ئاوی لێ دەربێنین، شل لێ لابردن، شل لێ لابەین، ئاراستەی چ باو دەبیتن؟ پێچەوانە باو دەبی. پرسیار، بە لابردنی شل ئاراستەی چ باو دەبیتن؟ ئاراستەی بۆشایی ئەویش پێچەوانەیە. پێچەوانە باو دەبێت. دەشێت ئەتوو بڵێی بە گاز تێکردن ئەوە دەبتە پێچەوانە و بە گاز لێ دەرهینان دەبیتە چ دەبتە ڕاستەوانە لە بۆ ئەوەی سەر لە نوێ سیستەمێکی هاوسەنگی نوێ پێک بێتەوە یانی ئەگەر ئێستا من سیستەمەکم هەبی لە باری هاوسەنگی دابێ ئاو و هەڵمەکەی لە باری هاوسەنگی ئەگەر ئاوی زیاتر تێ بکەم ئێ چی لێ دێ ئاوەکەش زیاتر دەبتە هەڵم ها ئاراستەی ڕاستەوانە با دەبێ هەتا دەبتەوە چ دەبتەوە باری هاوسەنگی بەڵام بارێکی هاوسەنگی نوێ بە هەڵمێکی زیاتر وەک لە جاران پێش وەی ئاوەکەی زیاتر تێ بکەم باش.